چەند ڕۆژێکە چوینەتە وەرزی پایزەوە، جا وەرزی پایز کەشێکی تا ڕادەیەک خۆشی هەیە، فێنک بووە، گەڵاکان ئەوەرێن، بایەکی کەمی هەیە، ئینجا ئەمانە هەمووی مایەی ناڕەحەتیە بۆ ئەو کەسانەی کە هەستیاری وەرزیان هەیە. بزانین هەستیاری وەرزی چییە، هۆکارەکانی تووشبوون بە هەستیاری وەرزی و هەروەها نیشانەکانی و دوایتریش ئەگەر مەجال هەبوو باس لەوە بکەین کە چۆن جیای بکەینەوە لە پەتای وەرزی یاخود پەتای کۆرۆنا لەگەڵ دکتۆر یادگار شەوقی میرزا کەریم کە بەڕێزیان پسپۆری قورگ و گوێ و لوت و بیستنن. سڵاو لێبێ دکتۆر بەیانیت باش. سڵاو لە ئێوەش بەیانیتان باش زۆر زۆر سوپاس. زۆر سوپاس. دکتۆر سەرەتا با لەوە دەست پێ بکەین بزانین هەستیاری وەرزی مانای چییە؟ بەڵێ خۆی هەستیاری وەرزی دەست پێ ئەکات یەعنی بە ناوەکەیا دیارە یەعنی لە کاتی گۆڕانی وەرزەکە دەست پێ ئەکات ئینجا ئێمە دووانمان هەیە هەندێکیان لە پاییزایە هەندێکیشان لە بەهارایە ئەمە هەستیاری وەرزیە ئینجا ئەوە ئەمێنێتەوە سەر چی سەر ئەوەی کە بڵێین ئەم هەستیاریە بڵێین بە شێوەیەکی توند تووشت دەبێ هەیە بە شێوەیەکی مزمن تووشی دەبێ ئەگەر شێوە توندیەکە بە تەواوەتی چارەسەر نەکرێت بەهۆی ئەو تەنی کە دروست ئەبێت لە کاتی جۆ گۆڕینا تەنێک ئەچێت هەڵی ئەمژیت کە ئەچێتە لەش تەوانێ لەش بەرگریەک دروست دەکا دژە تەنێک دروست دەکا بەهۆی IgA وە شپەکینێکی پرۆتینیە زدی ئەوەستێتەوە کە زدی وەستایە وانێ چەند هینێ دروست دەکا چەند ئەعرازێ دروست دەکا لەوانە زۆرترینی مەسەلەن ئاوی لوت دروست ئەبێت پژمین دروست ئەبێت هەروەها بڵێین خورانن دروست ئەبێت مەسەلەن لە چاوا لە لووتا لە قوڕگا لەو شوێنانە ئەمە بڵێین با باسی هەستیاری بکەین. بەڵێ. بەڵێ. باشە دکتۆر گرنگترین هۆکارەکانی توشبوون بەو هەستیارییە چییە؟ بەڵێ هۆکارەکان ئەوەیە کە ئێمە کە وتمان لە جەوەکە ئەگۆڕێ ئێستا بڵێین پاییزە لەوەتی پاییزە تەقریبان ئێمە ئەتوان بڵێم دوو هەفتەیەکە دەستی پێ کردووە چونکە نیهایەتی هاوین ئیتر کە دەست پێ کا کە بڵێین ئەو گیایانە مەسەلەن زەرد ئەبن بژار ئەکرێت ئەم شتانە ئەکرێت ئەو ئەو تەنە ئەو یەتە جەوەوە ئێمەش مەسەلەن کە جەو ئەگۆڕێ ئێمە ئەچینە دەرەوانێ هەرچ هەرچ کەسێکمان لە شوێنی خۆمان و لە ئیشی خۆمان ومانە ئەوە دروست ئەبێتەوەمانە لە بەهاریشا بەهۆی ئەو گوڵ و هەڵاڵانەی کە دروست ئەبێت عەینەن شت کە گوڵ پێ ئەگات ڕێ پێ ئەگات لە ناو گیایا لە ناو باخا لۆمانا هەندیسان ئەو هەڵاڵانە ئێمە هەڵ ئەمژین و دیسان تووشی ئەو هەستیاریانمان ئەکا هەندێ جاریش هەستیاری هەیە کە یەکێ تووشی ئەبێ بەهۆی حەیوانەوە بەهۆی ئەو ئاژەڵ و شتانەوە کە تووشی ئەبن و ئەمانە لە ئاژەڵەکە خۆی شتێک دەرەکا مەسەن زۆر کەس هەیە کە لە ماڵا بەخێوی ئەکات تووشی ئەو هەستیاری ئەبێت مەسەن مینە مادەیەک لەو ئاژەڵە دەرئەچێت یا بەهۆی ئەو تەیر و تیورانە کە وەی تەیر و تیور مەسەلەن هەیە لە ماڵا بەخێوێکا لە شوێنانا بەخێوێکا عەینی شت ئەوانەش تووشی ئەو هەستیاریە ئەبن هەندێ هەیە مەسەلەن لە ماڵەکانیانا بەهۆی بڵێین کەڕووەوەیە یانی ئەو لە ماڵەکە شێدارە مەسەلەن خاسەتەن ئەو ماڵانەی کە زۆر شێدارن تەماشاکەی ئەو کەسی کە تووشی ئەبێ مەسەلەن لەوانەیە لە وەرزیشا نەبێ چونکە ئێمە وتمان هەستیاری وەرزی، ئێمە ئەتوانین بڵێین هەستیاری وەرزیشمان هەیە، هەستیاری دایمیشمان هەیە. هەندێک کە سەیرەکەی سواڵ ساڵەکە هەمووی هەیەتی. یانی ڕەبتی نییە بە پاییز و بە بەهار و بە گۆڕانی جەوەوە. هەیە بەس هەر ڕەبتی هەیە بە پاییز و بە بەهارەوە. ئێمە ئاوا جیای ئەکەینەوە. یانی مەسەلەن ئەگەر بڵێین جیای کەینەوە یەکی ئەڵێ یەکی یەت ئەڵێ من هەستیارەکەم وەرزییە یاخود دایمییە. تەماشاکەی مەسەلەن لە هاوینیشا مەسەلەن لە زستانیشا لە هەموو وەختێکا کە ئەچێتە شوێنێکەوانێ بەر ئەو دژە تەنە ئەکەوێت تووشی ئەو هەستیاریە ئەبێت ئەو شوێنانەی کە شێداریشن یانی بڵێین وەکو باسمان کرد کەڕوو ئەمانە ئەوەش هەستیاری دروست ئەکات. باشە دکتۆر بۆ ماوە بۆی هەیە لە خێزانێکا بۆ نمونە باوکەکە هەیەتی مناڵەکان هەیبێ یاخود لە خێزانەکەیا چەند ئەندامانێکی خێزان هەیان بێ؟ بۆ ماوە بەڵێ. بۆ ماوە تەئسیری هەیە مەسەلەن ئەوە تۆ بڵێین هینی بەهۆی دی ئێن ئەوە تۆ ئەتوانی مەسەلەن کەشفی کەیۆمانە بەس ئێمە خۆمان وەکو چۆن ئەیبینین مەسەلەن سەیرەکەی یەکێ یە بۆ لامان سەیرەکەی عایلەکان هەموویان هەیانە مەسەلەن ئەڵێ ئەڵێ من خۆشم باوکم وا بووە مەسەلەن مامم وا بووە خاڵم وا بووە مناڵەکانیان سەیرەکەی هەموویان تووشی ئەبن و ئەمانە لەبەرئەوە بۆ ماوە دەورێکی زۆری هەیە بۆ ئەو. باشە دکتۆر کەسێک لە مناڵیەوە هەیبێت ئیتر مەرجە ئەو کەسە کە ئەو هەستیاری هەر لەگەڵا بێ بۆ نمونە هەر پایز هاتەوە ئەو هەستیاری بۆ بێتەوە یاخود نا وەکو ئەڵێن ئەیپەڕێنێت؟ بەڵێ خۆی هەستیارەکە چۆنە ئێمە ئێمە ئەو لەشمان ئەو هەستیارەیە کە ئێمە تووشی ئەبین ئەو هەڵاڵەیە یا ئەو بژارە یا ئەو گیایە یا ئەو هینە پۆڵینە کە ئێمە هەڵی ئەمژین لەشمان لە ئەساسا ئەو هینەی هەیە ئەو مقاومەیە دروست ئەکات یانی. IgE دژەتەنەکە دروست ئەکات بەرامبەری ئەوەستێتەوانێ. لە مناڵا هەیە مەسەن هەیە کە تووشی ئەبێت کە تا گەورە ئەبێت جاری وا هەیە کە گەورە ئەبێت باش ئەبێت بۆ باش ئەبێت نازانی مەسەن ئیحتیمالە تەئسیراتی ئەو دژەتەنە کەم بێتەوە یا تەئسیراتی ئەو هەڵاڵەی کە ئەچێتە لەشیەوە کەم بێتەوە هاشە هەر لە مناڵێەوە هەیەتی بەڵام لەوانەیە ئاعرازەکانی کەم کەمتر بێتەوانێ هەیە بە عەکسەوەیە مەسەن لە ماڵ لە مناڵێا هەیەتی کەمە یا زۆر یا هەر نیەتی ئەمانە کە گەورە ئەبێ تووشی ئەبێت ئەمە یەعنی ناتوانین بڵێین وەڵا مەرجە ئەمە یەک دوو تۆ ئەگەر مەسەلەن ئەو هەستیاریە بە تەواوەتی کۆنترۆڵی بکەی جاری وایە توند ئەوگرێت تۆ لە خۆی بڵێین هی دا هینی توندیەکە و هی موزمینەکەی یانی دایمیەکەی چۆنە هی توندیەکە یەک هەفتە بۆ چوار هەفتە ئەخایەنێ. ئەمە ئەوەیە کە لە وەرزەکانا ڕۆیە. ئەمە لە وەرزەکانا یانی مەسەلەن تۆ ئەڵێی کە بیدایەتی پایز بڵێین ئێستا بڵێین بیدایەتی پایزین ئێستا دەستی پێ کردووە زۆر زۆر یانی ئێمە بەهۆی نەخۆشەوە ئێمە کە ئەیبینی دەستی پێ کردووە ئەم مانگە ئەخایەنێ لەبەرئەوەی ئێمە پێش ئەوە ئەگەر نەخۆشەکە بێ بۆ لامان بتوانین عیلاجێکی بکەین ئەو هینانەی کەمتر ئەبێت و عەرازەکانی زۆر کەمتر ئەبێت وەک لەوەی کە بە زۆر بە بە توندی تووشی بێت ئەگەر لە چوار هەفتە تێپەڕی یەکەی هەر پێوەی ئەبێ پێوەی بێت لەبەرئەوەی کە باش عیلاج ناکرێ ئەوە ئەبێ بە موزمین لەگەڵیا یانی هەیە توندە هەر ئەو هەفتەیە یا دوو هەفتەیە یا سێ هەفتەیە چاک ئەبێتەوە تەواو ئیتر نایەتەوە بۆی هەیە نەقسێکی هەیە بەردەوامە لەگەڵی مانگی یەکەم و مانگی دووهەم و ئەچێت و ئەڕوات و ئەڕوات و ناڕەحەتی ئەکات و لەوانەیە بێ بە هۆی موزاعەفات و شتیش. باش کەواتە ئەوەی تێگەشتم ئەگەر ئەو کەسانەی هەستیاریان هەیە پێش ئەوەی بەرز پایز دەست پێ بکا عیلاجێک وەرگرن بێن بۆ لای جەنابتان کەمترە بێت لەسەریان کەمترە بێت نەخۆشیەکە. بەڵێ بەڵێ کەمترە بێت چونکە ئێمە ئەتوانین ئەو ئارازانە مەسەلەن وردە وردە خەریکە دەست پێ ئەکا یانی هەیە خۆی خۆی لە بڵێین لەوانەیە لە دکتۆرێ باشتر بزانێ کە کەی دەستی پێ ئەکا ومانە چونکە خۆی تێ تەجروبەی هەیە لەگەڵ وەزعەکەیا ئەگەر عیلاج وەرگرێ پێش وەخت و بەس عیلاجەکە ئەبێ تەنزیم بێ نەک مەسەلەن بڵێین من ئەمڕۆ عیلاج ئەکەم و بەیانی و دوو بەیانی تەرکی ئەکەم و سێ بەیانی جیتان هین ئەکەم و یا مەسەن کە پژمەکەم بۆیەت با بیخۆم عیلاجەکە قەینا هەیە مەسەن تۆ عیلاجەکەشی ئەیتێ دوای بڵێین پێنج ڕۆژ چوار ڕۆژ باش ئەبێ ئەڵێ با نەیخۆم بۆ بەس ئەوە ئەبێ پێویستە تۆ کۆرسەکەی خۆی تەواو کا بۆ ئەوەی بتوانین کۆنترۆڵی ئەو هینە بکەین لە ناو لەشیا. ڕاستە وتی هەستیاری وەرزی چەند جۆرێکی هەیە دوو جۆری هەیە ئەوەی کە درێژخایەنە و ئەوەشی کە بە توندی بۆی یەت ئەتوانین باس لە نیشانەکانی هەر یەکێکیان بکەین بزانین لە گرنگترین ئەو نیشانانەی کە دەرئەکەوێت لەسەر کەسەکە ئیتر بە هەردوو جۆرەکەیەوە بێت کام نیشانانەیە؟ نیشانەکانی عادەتەن زۆرترینی ئاوی لوتی زۆرە بێت. بەڵێ. لوتی زۆر نەبێت و پژمین. بەڵێ. پژمینێکی زۆر زۆر لوتی ئەخورێت و قوڕگی ئەخورێت چاوی مەسەن ئاوەکە سوور ئەبێتەوە ئەوە زیاتر لە مناڵا زۆرە ئەوە مەسەن ئەو مناڵ کە توشێ وەسیارە بێ چاویشی ئەیگرێتەوە چاوی سوورە بێتەوە عەینە شت ئەمانە هەندێ جاریش مەسەن لەوانەیە سەرئێشە دروست کا ئەگەر ببێ بە مزاعەفات مەسەن ئێمە توانین بڵێین جیای کەینەوە ئەها مەسەن هەندێک کەس ئەڵێ من ئەمە ئەنفلۆنزامە یا پەتام گرتووە یا ئەمە من هەستیاریم هەیە. بەڵێ ئەوە ویستم پرسیاری دوای ئەوەمەوە بێ بزانین چۆن جیای کەینەوە لە پەتای وەرزیش. ئا جیای کەینەوە ئا خۆی ئەوەی کە تۆ مەسەن بڵێی من من هەستیاریم هەیە پایز یەتە پێشەوە جەو ئەگۆڕێ تەبعەن لە ئانی پایزەکە یەتە پێشەوانێ ڤایرۆس گەشە ئەکا ڤایرۆس و شت گەشە ئەکا جەو گۆڕینە هەموو هەموومان ئەزانین وەرزی ئەنفلۆنزایە تۆش هەستیاریشت هەیە لەگەڵیا. تۆ لەو ئانە تەبعەن ڤایرۆسەکە تەحفیزی هەستیارەکە ئەکا یانی تۆ کە ڤایرۆسی ئەچێتە لەشتەوە جار وایە بەهۆی ئەو ڤایرۆسەشەوە هەستیارەکە و زۆر ئەبێ زیا ئەکا مەسەن ئاوی لوتە ئەبێ پژمینە ئەبێ لوتە ئەگیرێ ئەخورێت زائیدەن چی دروست ئەبێ مەسەن قوڕگ ئێشە و سەر ئێشەو بۆ دروست ئەبێ لەش ئێشە بۆ دروست ئەبێ ئینجا تاشت لێیە تۆ ئەمە ئەبێ جیای کەینەوە مەسەن چونکە هەستیاری تای نییە مەسەن لەش ئێشەی نییە ئازاری لەشی نییە بێت سەر ئێشەی نییە مەسەن جاری وا هەیە ئەگۆڕێت ئەو ئاوە ڕوونە مەسەن تۆ کە هەستیارەکە ئەو ئاوە ئاوێکی ڕوونی شلەیەکی ڕوونە ئەگۆڕێ بە عینی شلەیەکی زۆر لینجی. ئەبێ بە سەوز باو زەرد باو ئەمانە ئەوە مەسەن وەکو موئەشیرێکە بۆی کە پێمان بڵێ ئەو مەسەن ئیلتیهابی دروست کردووە ئیلتیهابی ناو جیوبەکانی یا ڕووکەشی ناو لووتی یا ئەوانەی بۆ دروست بووە لەبەرئەوەی ئێمە ئاوا جیایەکەینەوانێ تۆ کە بوو بە سەر ئێشە و لەش ئێشە و بێ تاقەتی و نەتوانی بچی بۆ دەوام و بێ تاقەت بووی ئەمانە و قوڕگێ ئێشا و خواردنە بۆ نەخوا ئەمانە مەعنای ئەوە بۆ بە بۆ بە پەتا پەتای وەرزیە. باشە دکتۆر وەکو ئەزانین ئێستا پەتای کۆرۆناش هەر لە ئارایە جا نیشانەکانیش کە باست کرد پژمە و کۆکەنا پژمە و قوڕگێشە و ئەم شتانەش تەقریبەن هەمووی لە یەکەوە نزیکن بزانین چۆن جیایان کەینەوە لەوەی کە بزانین پەتای کۆرۆنا یاخود پەتای ئاسایی یان هەستیاری وەرزیە. بەڵێ خۆی پەتای کۆرۆنا وەکو لە ئەوەڵ جارە کە پەیا بووە مانەوە هەموو مەسەن زۆر میدیاکان باسی کرد و زۆر دکتۆر و باس کرا چۆنە و چۆنە ئەمانە خۆی وایە ڕاست دەکەی مەسە ئێستا بڵێین پەتای کۆرۆنا هەیە ئێمە چۆن جیای کەینەوە مەسە مەسە ئەو کەسی کە ئێستا ئێمە بڵێین contact contact مان هەیە و پەتاکە بڵاوە و ئەمانە تەبعەن کە پەتای کۆرۆنا ئێستا وەکو بڵێین بووە بە پەتایەکی مەسەن بڵێین عالەمیە و ئیتر پەیا بووە مەسەن تۆ ناتوانی خۆتی لێ بکەی. بەڵام تۆ ئەو کەسەی مەسەلەن کە توشی ئەبێ عادەتەن وەکو بیستومانە ئەشزانین ئەمانە بڵێین پەتای وەرزی یەک ڕۆژ بۆ سێ ڕۆژ دەرەکەوێ مەسەن تۆ ڕۆژە پێشەوە من contact ێکم هەبووە لەگەڵتا تۆ بڵین پەتاکەو هەبووە دوای ڕۆژی دووەم من لێم دەرەکەوێ پەتاکە یەک بۆ سێ ڕۆژە خایەنێ عادەتەن پێنج ڕۆژە خایەنێ ئەو پەتای وەرزێکە بڵێین ئەنفلۆنزا بی کە ئەمانە دوای پێنج ڕۆژەکەی تر تۆ ئەو کەسە باشە دێتەوە پەتای کۆرۆنا مەسەن سەیرەکەی دوای دوو ڕۆژ بۆ پێنج بۆ شەش ڕۆژ تۆ ئەعرازەکەو لێ دەرەکەوێ و ئەژمێنێتەوانێ سەیرەکەی ئەمێنێتەوانێ مەسەن دوای چەند ڕۆژێک دیسان کۆکە و مەسەن لەوانەیە هەناسە توندی و تا و ئەمانەو هەبێ و ئەخایەنێ دە ڕۆژ بۆ 14 ڕۆژەکە ئەخایەنێ ئێمە ئاوا بەکو شکڵ جیاکەینەوە بەڵام ئێمە ناتوانین ئەوە بڵێین مەسەن کە تۆ من کۆکەم هەبێ یا تام هەبێ یا بێتاقەت بم بڵێم نا من کۆرۆنام نییە یا ئەمە بەخوا ئەنفلۆنزامە یا بڵێم وەڵا ئەمە کۆرۆنایە ئەنفلۆنزا نییە نا تۆ ئەبێ تێستەکە بکەی. باشە چی بکەین لەو کاتانەیا؟ ئەبێ تێست بکرێ مەسەن ئێستا من من تووشی کۆکە ئەبم تام لێیە بێتاقەت ئەبم من یەکێکم ئەچمە دەرەوە خەڵک ئەبینم نە خەڵکی کە ئەبینم مەسەلەن ماڵەوە ئەبینم ئەمانە ئەگەر بزانم ئاڕازەکەم هەیە و شەکم هەیە پێویستە فەحسەکە بکەم بۆ ئەوەی چی بێ بۆ ئەوەی دڵنیا بم من کە ئەو ئەوەم نییە ئیجا ئەبێ مەسەن ویقایە بکەم خۆم پارێزم مەسەن کەمامە بکەم لە خەڵک نزیک نەکەومەوە زۆر زۆر مەسەن بەلاینی کەمەوە بتوانم چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژێک مەسەن خۆم بڵێن تا حدێ خۆم عەزل کەم بۆی ئەو کەسەی کە لەگەڵیا contact دەکەم توش نەبێ لێمەوانێ چونکە لەوانەیە ئەو کۆرۆنا بێت لەبەرئەوە زۆر ئەوانەی کە مەسەلەن کە پەتایان هەیە و بە تایبەتی مەسەلەن ئەوانەی کە کۆکەی زۆریان ئەبێت و سەرئێشەی زۆر و مەسەلەن تەنگە نەفەسی و شتیان ئەبێت ئەو تێستی کۆرۆناکە بکەن باشترە ئێستا خۆ ئێستا زۆر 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 زۆرە و هیچ کێشەیەکی نییە و لە هەموو شوێنێکیش هەیە ئەو تێستە تەقریبەن ئەتوانی بیکەی. ڕاستە دکتۆر پێمان بڵێ خۆپارێزیکان چین بۆ ئەو کەسانەی کە هەستیاری وەرزیان هەیە کە خۆیان ئەزانن کە هەستیاری وەرزیان هەیە و خۆپارێزیەکان بۆ پەتای وەرزی بۆ پەتای کۆرۆنا بە تایبەت ئەو کەسانەی کە هەستیاری وەرزیەکەیان هەیە بۆ ئەوەی کە پێش ئەوەی تووشی هەستیارێکە بن یاخود لە کاتی هەستیارەکە بتوان کەمترین نیشانەیان هەبێت. بەڵێ بۆی ئەوانەی کە بڵێن هەستیاری هەستیارەکەیان هەیە خۆیان ئەزانن لە پێش ئەوەی کە وەرزەکە بێت مەسەلەن سەردان بکەن بۆی بتوان مەسەن ئەو کۆرسی کۆرسی ئەو عیلاج و شتانەیان بۆ بنووسرێت کۆرسێکی ئەتوان بڵێم یانی زۆر خەفیفە بۆ ئەوەی تووشی ئەبێت چونکە خۆی هەستیاری وەرزی تۆ چابوونی نییە بڵێ وەڵا من چاکت ئەکەم و ئیتر هیچ ئەبێ لەگەڵیا بژیت لەگەڵیا بژی بەس چۆن بتوانی تۆ خۆ بگونجێنی خۆ بگونجێنی و و خیبرەت هەبێ کە لە بە چی تۆ زیاتر ناڕەحەت ئەبی بە چ شتێ ئین ئەبیت پێش ئەوە مەسەلەن ئەو کۆرسە وەرگرن کە وەرزەکەیەت مەسەلەن ئێستا کە پاییزە من وەکو جاران نەکەم مەسەلەن دانیشم بە هەوەسی خۆ وەکو هاوین بیبەم بەڕێوە ئەبێ مەسەلەن لە جل و بەرگا لە سەرمایە لە مەسەلەن بەکارهێنانی ئەو split و تەبریدی ناو سەیارە ئەمانە مەسەلەن بتوانم گۆڕانکاری بکەم ئەمە ئەوە. ئینجا کە هەسارەکێتە پێشەوە نەچمە شوێنێکەوانێ کە بزانم تەئسیرم تێکا مەسەن بڵێین ناو دەشتێک ناو شوێنێک کە زۆر باخ و ئەو شتانەی تایە و یا شوێنی دەشت و ئەم ئەمانە دوور بم لەوانەوانێ ماڵەکە مەسەن دایمەن تەهویەی تیا بێت باشە ڕۆژانی ڕەشەبا مەسەلەن. وەلەو مەسەن ئێستا هەموومان مەسەن ئیشمان هەیە ناتوانین ئێمە خۆمان لە ماڵەوە بین و بڵێن وەڵا مادەم هەستیاریم هەیە ئەم مانگا بێ لە ماڵەوە بم نا مەسەن بڵێین بڵێین ئیمڕۆ ڕەشەبایە من هەستیارێک هەیە ئەچمە دەرەوە مەسەن کەمامە بکەم تۆزێ هەر باشترە بۆچی چونکە بڵێن کەمترین بەرکەوتەم ئەبێ ومانە ئا ماڵەکە مەسەن ئەگەر شێدار بوو مەسەن محاولە بکەم پاکی کەمەوانێ ئا بەکارهێنانی مەسەن بڵێین ئەو پاکەرەوەی ماڵ و ئەو شتانە تۆ دوور بی لەوە چونکە ئەوانە زیای ئەکا بەکارهێنانی عەتر و سپرا و ئەم شتانە مەسەن شوێنانی مەسەن وەکو ساڵۆن و ئەمانە کە مەوادی کیمیاویە ئەو کەسانی کە لە لە مەعاملا ئەژین مەسەن ئەو مەعاملی مەسەن شتی کیمیاوی و مەعاملی مەسەن ئەوانەی وەکو بەکارهێنانی دار و دارتاشی و ئەو مەعمەلانە مەسەن دوور بن و کەمامە بکەن کەمامەی باش بکەن و ئەمانە خۆیان پارێزن بۆ ئەوی کە تۆ تووشە ئەبێت بەڵام کە تووشە ئەبێت کەمتر مەسەن ناڕەحەتی ئەکا بۆ ئەوەی چی بێ تۆ کە زۆر بوو زۆر زوو ئەمانە مزاعەفات دروست ئەکا سەماشاکەی مەسەن ها ئیلتیهاباتی ئەو جیوب و شتەکان چەند زۆرن ئیلتیهابی مەسەن مەشاکیلی قوڕگ و ئەمانە ئینجا بە تایبەتی ئیلتیهابی گۆ ئێستا مەسەن وەرزی مەکتەب کردنەوەیە و مناڵ بە تایبەتی تووشی ئیلتیهاباتی گۆ ئەبێ گوێچکەی ناوەڕاستی ئیلتیهاب ئەکا ئاو کۆ ئەبێتەوە ئازارێکی زۆر دروست ئەکا مزاعەفاتی زۆر دروست ئەکا بۆیان. بەڵێ دکتۆر ئەو کەسانەی کە هەستیاری وەرزیان هەیە ئەوەی کە دیقەتمان ناوە چەند حەپێک بەکارێن بۆ منوها بە هەستیاری بەکارێنرێ ئەلەرمین و ئەوانە ئەمە چارەسەرەکە ئەوەیە ئەتوانن ئەو حەپانە هەتا ئەتوانن بەکاری بێنن یانی بە پێی ڕەچەتەی پزیشک و ئەوانە؟ بەڵێ خۆی ئەمە پێ وترێ مەسەن هین هەیە ئەوانەی کە هەستیاریان هەیە مەسەن کە تەشخیس کراون و ئەزانن و مەسەن شتەکەیان وازحە مەسەن لە بەهارا یا لە پاییزا لە وەختێکا تووشی ئەبن ئەو حەبانەی کە بۆ هین پێ وترێ ئەنتی هیستامین بەکاری ئەیەن چونکە ئەو تۆ شتەی کە ئەچێتە هینەوە ئەوە مەسەلەن ئەتوانێ مەسەن پێ وتێ ئەوە عیلاجی ماڵەوە مەسەلەن عیلاجی ماڵەوە چۆنە مەسەن ئەو حەبەی کە بۆی دانراوە باشە بێ پێی لەبەرئەوە حەبە دکتۆر وەختی خۆی مەسەن بۆی نووسیوە و بۆی دیاری کردووە ئەو حەبە بەکارەهێنێت و باشترین مەسەلەن بڵێین چارەسەریش ئێستا بۆ ئەوە بەکارهێنانی سپرای لووتە. سپرای لووت چەند نەوعێکی هەیە کۆرتیکۆستیرۆیدە بەکاری ئەهێنێ جارێ هەیە مەسەن بێ حەبەکە ئەگەر ئەوە هەر بەکار بێنێ بە تەنیا باشە پێ پێی ئەمانە ئەوە ئەتوانێ بۆ خۆی بەکار بێنێ ئەشتوانێ بێ ڕەچەتە چونکە ئێستا ئەوە ڕێپێدراو ڕێپێدراوەمانە بەڵام مەسەن ئەبێ بە پێ بە شێوەیەکی پێویستی کە مەسەن وەختی خۆی بۆی دیاری کراوە دکتۆرەکە بۆی دیاری کردووە نەک مەسەلەن حەبێ بخوا و دوو ڕۆژ نەیخوا و سێ ڕۆژ ئەوانە و دوو ئەگەر مەسەلەن زانی مەسەلەن تۆ من ئەو عیلاجەم خوارد بۆ فەترەیەک و زانیم باش نەبووم و شتی کە ڕووی یا مەسەلەن جاری وایە مەسەلەن سەرئێشە ڕوو ئەیا جاری وایە مەسەلەن کۆکەیەکی زۆر ڕوو ئەیا تەنگە نەفەسی مەسەلەن ئەبێتە هۆی گوێچکە و کپ ئەبێ لەگەڵیا ئەو مەشاکیلانە کە دروست ئەبێ لەو لەو کاتە پێویستە سەردانێکی دکتۆرەکە بکا بۆ ئەوەی مەسەلەن زیاتر لێی نزیک بێتەوە زیاتر مەسەلەن فەحسی بۆ بکا بزانێ ئەمە هەر هەستیارەکەیە یان ئایا شتی تریش ڕوویاوە یا مزاعەفاتی هەستیارەکە بووە بە هۆی شتی تر. باشە دەسەکانت خۆش بێت.